بەڵێ ئێمە وەکو ڕێکخستنی ڕێکخەرانی خۆپیشاندانەکانی ئەمڕۆی عەربەت خۆپیشاندانێکمان کرد ناڕەزاییمان دەبڕی دەرحەق بەو ستەم و نادادی بەرامبەر بە خەڵکان ئەکرێت لە ئێستا بڵێن لەم وەرزی گەرما ئاو نییە کارەبا نییە ئێمە بۆم دوو مەبەست هاتینە سەر شەقام یعنی شەرمە شوورەیە بۆ دەسەڵاتێک لە پاش 30 ساڵ حکومڕانی بێ داوای ئاو و کارەبای لەکەی بۆیە ئێمە هاتین کۆبینەوە ناڕەزاییمان دەربڕی دژی ئەم ستەمە و دەسەڵاتێش هەمویان هاتنە سەر شەقام هات ئێمە شەقامان حکوومەتە شەقامان پەرلەمانە شەقامان هەموو شتێکی ئێمە لەسەر شەقام هاتن قسەمان لەگەڵا کردن مۆڵ هەفتەیەک مۆڵەتماندا بە دەسەڵات کە ئەم کێشانەمان یعنی ئاسانە چارەسەری کێشەکانمان زۆر ئاسانە ئەگە مەبەستیان بێ ئاو کار بە ئەگە چارەسەر کرا باشە چارەسەر نەکرا هەفتەی داهاتوو بە حەجمێکی تر بە شێوازێکی تر بە فشارێکی تر یینەوە سەر شەقام و کۆڵ نادەین تاوەکو مافە سەرەتاکانی خۆمان جێبەجێکەین. کە بەخێرهاتنتان ئەکەم سەر چاو سەر سەرم دەستان خۆشیتان لێکەم کەناڵی پەیام یەکێکە لەو کەناڵانەی بوێرانە ڕاشکاوانە ئازایانە بەڕاستی بەڕاستی لە هەموو بەرەکانا بووە ڕووماڵی خۆپیشاندانی کردو ڕووماڵی ناڕەزایەکانی خەڵکی کردو جێی دەستخۆشیە و دەستخۆشیتان لێکەین بەڵام بە نیسبەت شارۆچکەکەی ئێمەوە کە عەربەتە وەکو ئەوەی کە ناڕازین وەکو ئەوەی کە کێشەمانەیە وەکو ئەوەی گرفتمانەیە بەڵێ هەمانە بەڵێ سەرتاسەری کوردستانەیەتی بەڵێ هەمووی کێشەی هەیە ئێمە کە هاتوین وەکو شارۆچکەی عەربەت قسە ئەکەین تەبعەن بۆ هەم عام قسە ئەکەین بەڵێ ئەو معاناتەی ئێمە هەمانە هەڵەبجە هەیەتی سلێمانی هەیەتی کەلار هەیەتی قەڵادزێ ڕانیە هەیەتی کورە لە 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 خانەقین و هەیەتی هەتا زاخۆ ئەو معاناتانەمان هەموو یەک معاناتە یعنی کارەبا نییە ئاو نییە یعنی من خۆم ساری گەورەم پێ ئەچم بۆ زەریبە زەریبە ئەدەم ئەچم بۆ بەڕێبەرایەتی هاتوچۆ مەبلەغێ پارەم لێسەنێ یعنی لە هەش لایەک و عەرزێکم هەیە تاپۆیەکەم مەبلەغێ پارەم لێسەنێ خانوویەکم هەیە تەپۆیەکەم لە هەموو ڕوویەکۆ دەردی ڕاپۆرتێکم لەم ڕۆژانە خوێندەوە لە 400 ڕێگاوە حکومەت لە 400 ڕێگاوە حکومەت پارە لە باخەڵی خەڵک دەرێنێ تەنها لە یەک ڕێگاوە تەنها لە یەک ڕێگاوە پارە بە خەڵکەدا ئەویش مووچەیە ئەوەش حاڵی مووچەیە یعنی معانات زۆرە لەم وڵاتە کێشە زۆرە نازانی لە کوێوە دەست پێ بکەی نازانی چی بڵێی. ئەو چوار بست کاکە لە منی وەرگرە برازم ئەو چوار بستەی عەرەب یەکی نۆ کۆنکرێت نەکرابوو من مەسئول بەڵێ ئێستا پارەکەی لەوایین کە لەگە بەڕێوەبەرایەتی گشتی شارەوانەکان لەگەڵ کاک زمناکۆیان وا سولفە وەرەگرێ ئەزیزم وا سولفە وەرەگرن بۆ ئەوەی ئەو چوار پێنج کۆڵانە کۆنکرێت ئەگەر کاک شێخەنەر قسەی هەیە بەڵێ گیان باوانم تۆ وەرە پێ وەرە پێشەوە با تێتگەێنم کاکە ئەو پارەی ئەو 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 پرۆژەیە یەکێکە لەو 168 پرۆژەی سنووری سلێمانی بە هەوڵ و ماندووبوونی بەڕێوەبەرایەتی ناحیە و سەرۆکایەتی شارەوان داخلی و پرۆژەمان کردووە دوێنێ لەگەڵ مقاولەکە قسەم کردووە لە بەڕێوەبەرایەتی گشتی شارەوانەکانە بۆ وەرگرتنی چەک و سلفە پارە وەرگری یەکسەر دەست پێ کاک دابانە یانی شتێکی نەماوە کاک بەختیاری ئەنجومەنی کاک بەختیار کاک بەختیار عەلادین لێرە بوو کاک بەختیار ئاگادارە بۆچی ئەمانە بە بۆنەی کۆمەڵێ توجار و بە بۆنەی کۆمەڵێ عەرز فرۆش و زەوی فرۆش و بە بۆچی ئەمانە نانەوانی ناوە ئێستا لەو سەر ئەوەنەی ئەو سەری کۆنکرێت کراوە ئەم سەر نەکراوە آخر دەفعانی با حەقت تکایە.